بێگومان هەموو نەخۆشیەك کۆمەڵێک هۆکاری سەرەکی لە پشتیەوە هەیە، هەموو گرفتێکی تەندروستی. پێم خۆشەیەك یەکبازە هۆکارەکان بکەین. یعنی بۆچی مناڵێک توشە بێ مناڵێکی تر توش نابێ؟ کەسێکی گەورە توشە بێ، کەسێکی تر توش نابێ؟ لەوانەیە هەر لە یەک خێزانی شابن و لە یەک ژینگەشە پەروەردە بن. بەڵێ، خۆی بەنسبەت هۆکاری ڕەبۆ تا ئێستا هۆکارێکی تایبەتی نییە. ئەو مشکلەکەیە، یعنی سەبەبێکی دیاریکراو نییە بڵێ ئەمە تووشی ڕەبوو دەکا، بەڵکو لێکدراوێکی بۆ ماوەیە لەگەڵ ژینگەیە. کەواتە کاتێک کە تۆ لە بۆ ماوەیە هەڵگرت هەبێ بۆ نەخۆشیەکە لەگەڵ ژینگەکەشە کە دەوروبەرە کارلێکی کرد نەخۆشیەکە تیا دەرەکەوێت. لە پێناسەکە بیرم نەوە بڵێم لەو کەسانەی کە ئامادەی نەخۆشیەکەیان تیە لەبەرۆ شەرنی هەرچی کۆکی و تەنە نەفەس و قیزەیە بۆ ڕەبوویە. من بەسمان لە چێک ئەڵێن ئامادەی تیە ناڵم بۆ ماوەی هەبێتیە زیاتر ئەوەیە کاتە کەسێک لە خێزانەکەی هەیبوو بێت یان هەیبێت ئیتر زیاتر قابلیەتی هەیە بۆی توش بێت. بەڵێ کاتێ مناڵێ باوکو دایکی توش بێت زۆر زیاتر لەوەی کە یەک کەسی هەبێ یان مامێکی هەبێ یان باپیری هەیبوو بێت. باشە، ئەوە هۆکارە بۆ ماوەیەکان. هۆکاری ژینگەی مەبەستت لە ژینگە لە ڕووی ئاو هەواوە یاخود ئەو ژینگەی کە ئێمە ڕۆژانە ژیانی تیا بەسرە بین ماڵە شوێنی کارکردنە؟ بەڵێ، هۆکارە ژینگەیەکانە گەڕێتەوە بۆچی؟ ئێمە لە پێناسەکە باسمان گوتمان ناو بە ناوە، کەواتە کە ناو بە ناو بێ عین نەخۆش ناو بە ناو تووشی نەو بە ئابێ. ئەمەش چەند هۆکارێک هەیە کە تووشیە بێ. هۆکارە ژینگەیەکان ئەکرێ بە چەند بەشێکەوە. یەکەمیان لە ناو ماڵە، مهمترین شە لە ناو ماڵە ئێستا جۆرە مێرویەک هەیە پێوتی عەف بە عەرەبی، بە کوردی پێڵەن مۆرانە، بەستا ئێستا ناوەکەی تەکید نیم. ئەمە لەسەر پێستی مردووی ئێمە کە هەڵەوەری ئەژی لەو شوێنانەی کە فرش کومبار تاقمی بڵێن سیستەمی نووسن لەو شوێنانەی ئەژی، ئەمە سەبەبێکی ڕئیسیە. خۆشبەختانە ئێستا فەحسەکەیمان هەیە خاسەتەن لە مناڵە کە جۆری حەساسیەتە دەریەخات، ئەمە دەستنیشان کەین. جۆری دۆمیان هەلە ناو ماڵە بۆ نمونە ئەو گیاندارە ماڵانی کە بەخێوە کرێ، ئێستا خەڵکێکی زۆر پشیلە بەخێوەکە دونە ڕیۆ سەک، ئەمە باڵندەی تر تیرەکان لە ناو ماڵە بەخێوە کرێن. ئەمە لەو کەسانی کە بۆ ماوەی یەکەی هەبێت لەگەڵیشیا ئەمە کارلێکی بکات تووشیەکات. ئەگەری توش بوون بەڵێ چانسی زیاتر، چانسی زیاتری هاتێ لەوەی کە توش بێ. هۆکاری کە لە ناو ماڵە بۆ نمونە ئەو ماڵانی کە بڵێین ئەو خانمانی کە موعجیزە فاس ئەو شتانە بەکارێنێت بەڵێ، ئێستا زۆر ماڵ هەیە بۆن بەکارێنێت. ئەمانە هۆکارەکانی ناو ماڵن کە زیاتر واو لێ کات لەگەڵ هۆکارە بۆ ماوەیەکە دەرەکەوێت. هۆکارەکانی دەرەوە ئەگۆڕێت، هۆکارەکانی دەرەوە هەر لە ژینگەوە دەست پێکەین ئەم ژینگەی کە تۆ هەتا. ئێستا سیرێکی شاری سلێمانی کە ڕژی سیارە چەنە لەسەر جادە، ڕژەی ئەم مۆلیدا ئەهلیانی کە لەسەر جادەکانن، ڕژەی پیسبوونی ژینگا، خۆڵبارین، ئەمانی کە هاتووە لەگەڵ یا ئەمە هۆکارێکی ترە کە لە هۆکارەکانی دەرەوە. اینجا هۆکارێکی ترمان هەیە، هۆکاری حەساسیەت. بۆ نمونە بژووگیا، هەڵاڵی درەخت، ئەمەت بە تایبەتی لەو کەسانی کە ڕەبۆکانیان حەساسیەت. لەو حاڵەتە دکتۆر، ئەمە پەیوەندی بە وەرزەوە هەیە بۆ نمونە ئەو دەنگە هەڵاڵانە کە باسی گوڵەکەی زیاتر، هەندێکمانەیە لە بەهارە سەردەکە، هەندێکمانەیە لە پاییزە، و کە باسی فەرش و ئەو بابەتانە شکرد زیاتر لە وەرزی زستانە ئێمە ئەوانە بکارێن. یعنی ئەم نەخۆشیە پەیوەندی بە وەرزەوە هەیە یا بە پێی گۆڕانکاری وەرزەکان نەخۆشیەکە زیاتر ببێت؟ بەڵێ، بە تایبەتی وەکو باسمان کرد ڕەبوو ئەو جۆرە ڕەبوی کە جۆری حەساسیەتە بەڵێ لەگەڵ کەشوهەوایە گۆڕێت، بە تایبەتی لە بەهاران و لە پاییز بەرەو زستانە، ئەو کاتانە ئیگۆڕێت و نەخۆشیەکە زیاکاتەوە. و ئەو فاکتەرانەشی باسمان کرد هەرێکی جێگرەوەیەکی هەیە، بەڵام تۆزی قورسەکەوێت لەسەر نەخۆش. بۆیە ڕەبوو لە جیهانیشان نەخۆشیەکە قورسە لەسەر خەڵک، یعنی نەخۆشیەکە گرانە لەسەر حکومەت، لەسەر ئەو ماڵی کە نەخۆشێکی ڕەبوویەوێت. چکاتۆ لە ماڵەکە بۆ نمونە ئەو مۆرانەی کە ئێمە باسمان کرد ئەڵێ بێ عەرزەکەی وەکومە لامینێتی بۆ بکەیت، جۆرە سەرچەفێک هەیە بێ بیکڕیت نایەڵێ ئەو مادەی هەڵمژێت، ئەوە گرانە. جۆرە گسی کارەبای تایبەتی هەیە بڵێ، ئەمە ئینەکە گرانەکەوێت. یان زۆر کەسمانەیە حەزی بۆ نمونە لە بەخێوکردنی پشیلەیە، ناتوانێت. ئێستا من نەخۆشم هەبوو حەزی لێ بۆ لای نابات، لای نابات نیشانەکانی بەردەوامە بێتیە. لەبەرەوە ئەوەی زیاتر هۆکارەکان کەوای لێکات. هۆکارێکی ترمان هەیە کەشوهەوە، کە وەکو باسێکە گۆڕانی وەرزەکان بە تایبەتی وەرزشکردن لە کەشی سارد و وشکە سەبەبێکی سەرەکیە بۆ وروژانەی ڕەبۆکە، بۆی نەوەیەکی تازەی تووشکات. سەبەبی کەمان هەیە دەرمان، ئەمانە هەندێک نەخۆشی هەندێک دەرمانە خوار لە ڕەبۆکانە پی ناکەوێت، ئەیوروژێنێتەوە. ئیتر ئەمانە چەند سەبەبێکن کە ئەبێتە هۆکارە ژینگەیەکە لەگەڵ بۆ ماوەیەکەیە. نێرگەلە کێشان، جگەرە کێشان، بەڵێ بیری ئەومان نەبوو جگەرە کێشان و نێرگەلە کێشان. و بە تەواتی زۆر شتێکی هۆکارێکی کاریگەرە زیاتر کە لەسەر ئەو کەسانی کە تووشی ئەکات بۆ ماوەیەکە تەبێ جگەرە کێشان. مشکلی جگەرە کێشان ئێمە کە هەمانە لەو ناو ماڵە لە بینی ژن و مێردە هەمانە کە مناڵەکان هێنن، پیاوەکە جگەرە کێشە ناچێتە دەرەوە، ئەڵەیە چمە مەدخەلەکە دووکەڵەکەیەتەوە. ئەیش مەخسەن لە هینەکە کە لە بۆ نیفاس و موعجیزە زۆرە لە ماڵە، ئیتر ئەم گلەییەکن لە بینی یەک وای لێکن.